ئەم کاتەتان باش. من دیار سێنم لە بەرنامەیەکی نوێی مایکی ژیان لە تۆڕی هەواڵی ژیان بەوەی ئازیزشادم لە بەرنامەی ئەمجارەدا لە قەزای خەباتی. دەمانەوێت بزانین ئایا خزمەتگوزاریەکان لە ناو قەزای خەبات لە چ ئاستێکدایە؟ ئایا ئەو خزمەتگوزارانەی کە بۆ قەزای خەبات دابینکراون لە ئاست ئەو ڕای هاوڵاتیاندایە؟ ئایا هاوڵاتیان لە ئاست ئەو خزمەتگوزاریانەدا چی ئەڵێن؟ ئایا ئەم کابینەیە توانیوێتی خزمەتگوزاریە سەرەتاییەکان و هەلیکار بۆ هاوڵاتیان دابینکە بۆ بینەربوونی ڕای هاوڵاتیان لەگەڵمان بن؟ خزمەتگوزاری لە قەزای خەبات لە چ ئاستێکدایە؟ بە خودای خزمەتگوزاری لە قەزای خەبات معنای تەقریبەن بنێمە تو باشە و خراپە بنێ بۆ ئەمە دەمانویست ئەو شارەعانە لۆمە دروست بکەن بە جوانی بە ڕێکوپێکی ئەوە دوسێ ڕۆژە ئەم ئێخستەون وازم ناخۆشە جادەکە وەختی خۆی دروست کرا نەوی دروستکرایە باش و نەوی ئەوە دەبیست قێڕێکی دی لێ درابە هەتا قێڕێکی دی لێ بدەن ئەوە دو ڕۆژە ئەو ئالەمە هۆ ئیسحاج کرێ جادەکە جێجێ وا کولی جێجێ وا کولی ئەمەش نەدەمانویست جێجێ بیت دەمانویست قێڕێکی دی لەسە درابە جادەکە دەستخۆری نەکرابە ئالەمەکە مشەوش نەدەبوو تەشویش نەدەبوو وازەکە ناخۆش نەدەبوو هاوڵاتیەکی قەزای خەبات داواکاریتان چێ دەتانەوێت چیتان بۆ بکرێ؟ بەخوای داواکاریمان ئەوەیە معنای ئیشی خەلکی ئیشی ملەتی ئیشی ئالەمی بەڕێ پێخن و بەڕێ بکەن و ئالەم گازندەی نەکەتن و چۆ نخستانی نەبی هەکە پێیان دەکرێ چۆ نخستانی نەبی هەکە پێشی نەکرێ معنا برێ ناکرێت کەس گازندەی ناکات بەسەکە ئیشەک بکرێت و ئەتو نەکەی گازندە دەبیتن لە قەزای خەبات خزمەتگوزاریەکان چۆنن؟ بەپێی پێویستن بۆ ئێوەی هاوڵاتی؟ بەڵا تا ڕادێک باشە تا ڕادێک خزمەتگوزاریەکان باشە بەڵام ئەگەر زیترمان بۆ بکەن جادەبانەکەمان بۆ چاکەن و قوتابخانەکەمان بۆ دابینکەن شەشی باش خراپ نیە جوابانەکەتان وەکو پێویستە لەناو قەزای خەبات ئەو ڕێگەبانێکی هەیە؟ وەڵا وەکو پێویست باشە پێویستە بەڵام زیترمان بۆ بکرێ باشتر و زۆرمان هەیە بۆ مان چاکەنەوە تێچوان زۆرە هەلیکار بۆ گەنجان چۆنە لەناو قەزای خەبات وەکو پێویستە هەلیکار؟ هیچ پێویست نیە کار نیە هیچ بەهیچ شتێک هیچ خزمەتگوزاری بۆ گەنجان نیە گەنجێک پێویستان بەچیە لەناو قەزای خەبات بۆتان دروست بکرێ بۆتان بکرێ وەڵا هەلی کارێک یانی شوێنێک بۆ ئیشکردنی گەنجان خراپ نیە خزمەتگوزاری لەناو قەزای خەبات لە چ ئاستێکدایە؟ خزمەتگوزاری لەناو قەزای خەبات وەکی پێویست ئەتا ئەلان لۆمە یانی یەک پارە کاتیە چاکرن لۆ قەزای خەبات لو گنجان يعني استراحتي خط دو بيان بس اوجي لا سري كرنتي وقفات تاع الان جي خوش خوش على قزا خبات بو يعني وكي خدمه وزاري بس ناكريد وراستي يعني خدمه وزاري لا قزا خبات مش جوي هويته خدمه وزاري سرت اي كان وهلكا بو گنجان نو قزا خبات رخصن دراوا نخير نخير هلكار اصلا هرنيه قزا خبات بو گنجان ولا تماشا گنجان كرنا قزا خبات الان صدان گنج با روزانه دهن سردان ما ده گنرین گو شاگردان پینا ویتن صدان گنج ایو دوا کاری تان چه وک حولات یعنی قضای خبات ده تانوی چی تان بگو والله دوا کاری من اوه یعنی گنج بیش نبیتن با راستی بس یعنی هر نامن یکم نفر دیمه بلیم والله دوا کاری من اوه ده کن دوا کاری ده کن با جبجه نکریتن دوا کاری جبجه نکریتن باشه استکه زور باشه یعنی خزمه وزاری زور کاره با بەڕاستی هەیە یعنی ئاوەدانە ئاوەڕوو هەیە خزمەت گوزاری شارەوانی زۆر زۆر باشە بەڕاستی سەرەتاییەکان بۆ ئێوە دابینکراوە بەخوا تا ڕادێک باشە بەڕاستی تا ڕادێک زۆر باشە هەلیکار چۆنە لە ناو قەزای خەبات هەلیکار بۆ گەنجان چۆنە لێ وەڵای هەلیکار لە موزەیەکە هەیە و نییە و بەڕاستی بەس تا لە خەبات تا ڕادێک باشە یعنی خراپ نییە هەڵیکار یعنی گەنجان هەموو کاریان هەیە و بێکاری نە بسم الله هەوڵا تێکتر لەسەر خزمەتگوزاریەکان لە قەزای خەبات بزانم چۆن سڵاوت لێ بێ خزمەتگوزاری لە قەزای خەبات لە چ ئاستێکدایە؟ والله یعنی زۆر زۆر باش نیە خزمەتگوزاری هەر ڕادەیەک هەیە ئێستا بۆ نمونە من وەک وەرزشکارێک یاریگا و شتی ئاوامان نییە یعنی بەتایبەتی تەمریناتی تێدا بکەین بۆ نمونە من یاری باسکتبۆڵ دەکەم تیمێکی گەورەشم هەیە بەڵام یاریگای وامان نییە کە تێدا تەمرین بکەین تێدا ڕاهێنان بکەین ئەی ڕێگابان و نەخۆشخانە و قوتابخانەکانتان لە چ ئاستێکدایە؟ وەڵای نەخۆشخانەکان تا حەدێک باشن ڕێگاکانیش ئێستا خەریکی نۆژەنکردنەوەن
لەمەودا ئینشاءاڵا کارت باشتریش بکەن. لە ڕووی هەلی کارەوە بۆ گەنج لە ناو قەزای خەبات هەلی کار هەیە بۆ گەنجان؟ نا والله زۆر زۆر خراپە. بەس ئیشێکەوە مەشغوڵە. والله هەر ئەو کەسابەتێک کە خودی بازار دوکانداریە کاسبکاران دێن بۆ خۆیان دوکانەکان دەکەنەوە، بەڵام بازارش لەو حەددەدانەیە کە زۆر زۆر باش بێتن، چونکە هەمووی پێوەستە بە موچەوە. ئاگە موچە و ئەو فەرمانبەرانەیان ئەو هاوڵاتیانێکەوە لە فەرماگە حکومیەکان دەوام دەکەن ئەوانە بێتن ئەوە بازارەکانیش باش دەبن. وە گەنجێک داواکاری چییە؟ دەتانەوێت چیتان بکرێنە ناو قەزای خەبات کە نیتانە؟ والله داواکاریمان زۆر کردووە، ئەنی هەر زۆر زۆریش ما کردووە. ئێستاش دووبارە و سێبارە لەو داواکاریانە دەکەین وەکە وەکو ڕێگەوبان ئێستا کە ئێستاوە خەریکە دەکرێتن نۆژدان دەکرێتەوە. بەڵام بۆ یاریگا و ئەوانە هیوادارم چاوێک بە وەرزشکارەکان دابخشێنەوە. والله یاریگای ئەو یاریگای کە ئێمە پێویستمانە نیمان، بەڵام وەکو تۆپی پێ هەیە تا، بەڵام هی باسکتبۆڵە هی تێنسە ئەوانە نییە لێرە. قەزای خەبات چەند ساڵە کە چەند پرۆژەیەکی بۆ دەرچووە، هەندێکیان چوتە بواری جێبەجێکردنی، هەندێکیشیانە تا ئێستا ماوە. بەڵام ئەوەی ڕاستی بێت چەند پرۆژەیە کراوە لە قەزای خەبات، بەڵام وەکو پێویست نییە، وەکو تموحی گەنجانی خەبات و خەڵکی خەبات لەو ئاستەیە نییە پرۆژەکان، یعنی ئەو بەرچاوی نەداوەتە خەڵک و خەڵکی لە ڕووی تموحەوە تێر نەکردووە تا ئێستا. هەلیکار بۆ گەنج لە ناو قەزای خەبات لە جاسێکدا هەلیکار هەیە بۆ گەنج؟ لە قەزای خەبات بەڵێ هەلیکار هەیە، ئەگەر خەڵک لە خەبات کاسب بێت، چونکە خەبات هەم کەشوهەوایەکی کەشوهەوایەکی کشت و کاڵیە، هەم لە ڕووی ستراتیژیەوە سێ پارێزگای گەورەی عێراق و هەرێمی کوردستان بەخۆ دەبەستێتەوە لە خەبات ئیشەیە. بەڵام ئەگەر گەنجەکان کاسب بوون، ئەم کابینەی حکومەت توانیویەتی خزمەتگوزاریەکان بۆ ئێوە دابینکە؟ بە خودای هەندێک کردیە بەس هەمیشی نا نەخو هەندێک کراایە بەس هەمیشی نەکراایە، بە تەواوی نەکراایە. ئەگە بە تەواوی کرابە زۆر جوامینوکە کراایە، نارێم نەکرا، زۆر کراایە، زۆر کرا. بەس ئەوە مسافەکە بینەکە و عەزەکە پیچێک تەواو نییە، پیچێک شلق بووە، ئەوەیە نەخو. لەو کابینەیدا خزمەتگوزاری بۆ قەزای خەبات هەتا الان هیچ جێک خزمەتگوزاری ناهاتیەکردن. الان بە چاوی خۆمان دەبینەوە دوسێ ڕۆژە ئەو جۆسایدێ بەینا هەولێر و قەزای خەبات لۆ دۆک و مۆسڵ دەڕۆت و هەندێک واقێر دەکرێت، تەواو ئەو هەندە هیچی دیکە ناهاتیەکردن بۆ قەزای خەبات. ڕێگەوبانەکانی بەردەوام لە نۆژەنکردنەوەدان بە پێی ئەوەی چەند وێستگەی کارەبا و کۆمپانیای کار و چەندەها پرۆژە لە قەزای خەبات لەسەر وەک باسمان کرێرە شوێنێکی بازرگانیە دایمم سیاری بار هەلگل بەبەردەوام لەو ڕێگایەدا هات چۆ دەکە کەش و هەوا و لەبەر هۆی کەش و هەوا و ڕێگەوبانەکان بەهۆی سارە بارهەلگرەکان هەولێر بۆ خەبات خراپە. بەڕاستی ڕێگەوبانەکەی خراپە. وە کاوڵاتیانی قەزای خەبات پێویستان بە چیەکە نەتان بێت لە ناو قەزای خەبات، چیتان بۆ بکرێ کە پێداویستی سەرەکی ئێوە بێت؟ من خۆمەکو شانۆکارێک، بەڕاستی تموحی من هونەرە، نازانم خەڵکیت کە چی شتەیشکەی دەوێت نازانم، بەڵام من وەکو خۆمەکو شانۆکارێک هیوادارم بەڕاستی پەرە زیاتر بە هونەر بدرێ. بەڵە بینێرانەوەی تاکوی ئێستا جوێبیستی بوون قسەی هاوڵاتیان بوو لەسەر تەوەرەکەمان کە باسمان لەوە کرد، ئاسی خزمەتگوزاری و هەلیکار لە ناو قەزای خەبات لە چاسێکدا هەر یەکەو بە پێی ئەوەی کە زانیاری و پێی ئەوەی کە پێویستێتی قسەی لەسەر خزمەتگوزاریەکان کرد. زۆر بەیان باسیان لەوە کرد خزمەتگوزاری باشە، بەڵام پێویستیان بە بەشێک لە وەکو لە یاریگا و لە هۆڵی شانۆی و هەندێک شوێنی تریان باس کرد کە ئەوان پێویستیانە و داواکاریشیان ئەوە بوو کە بەپێی ئەوەی قەزای خەبات شوێنێکی بازرگانی و چەند ناوچەیەکی بازرگانی بەهۆی دەبەستێتەوە، ڕێگەوبانەکان و نەخۆشخانە و قوتابخانەکانیان بەردەوام بۆ نۆژەم کردنەوە تا ئەوەی بتوانن لە ئاست ئەو شوێنە دابێکە ئەوان وەک پێ باس لێوەکەن کە بازرگانی و لە ئاستەوە دابێکە ئەوان چاوەڕوانی لێ دەکەن لە حکوومەت و لەلایەنی پەیوەندیدار. بەڵێ، تا بەرنامەیەکی تر بەخواتان دەسپێرم، خواتان لەگەڵ.